Slava neve, man resha. Pesoy des be video kam kam, de mezor spas tam kam bo opis giryani ke bo video yekam tam bo, hartan de yek videos bu. Lem video da basim motion graphics da kam. Da bo ale video peshtir da basim kirdi ba, va da video peshtir da khan kirdi ba motion graphics, inza dastim ba sharak kirdinu ba bas kirdin bername khan kirdi ba. Lem video da basim da ke motion graphics tiya, o har wa aturan tin ke motion graphics da ba karde, motion graphics ti bu ara de greta. Hamiz az da ken. Motion graphics چیه؟ motion graphics وقتا graphics جولا وقتا جولای گرافیکی نواقع بخواه وکو همو هنره کانی تر motion graphics به communication وقتا وکو شوکاری وکو میوزیک وکو سینما وکو فیلم و شانو اوشتانا بابت که لبابت کانی هنر بو گیندنی پیامه که آرتیست یا خود کسی که دیوه در رگه motion graphics رو بگینه motion graphics چنده که تری هی وکو موگراف وکو time based media time based media و اتا کاتی میدیای لکات درست کراو میدیای لکات درست کراو لدوائی در باسی دکه ایمه بس چی لکات ده motion graphics زور فیل ده گریتو باشا و اتا زور بابت ده گریتو بلام او سرطا که motion graphics درست کرا لبواری فیلم بو و اتا لطایتلی فیلم کان ل motion graphics بکار ده البته دکره باسی یک کم لو کسانه که زور دستشی بالایه بوله motion graphics ده اویش سال باز بو سال باز چه بو؟ سال باز یک بوله graphics designer هر باشا کان motion graphics بو و graphics designerش بو که لوگوی زوری ها بو و graphic design زوری ها بو و هر وها براوی خلاتی اوسکارش بو بو یک که لبر همکانی کسی که زور زور زیره بو سر تاوان دستی هم پیکر بس چیاز یکی ترادیشنالی و حتی گرافیک دیزاین که سر دست پیکر لرهی کمپیتر رو نبو بلکه به ترادیشنالی و کوینه دکش را بس چیازی ویدیویی ریکوردی هم بوده کردو دواتر ایتر دستکاری دکرا بس چیاز یک موشن یا دکر جوله انده ده لرهی سن تکنیکی که تایبتی ترادیشنالی و حتی سر تایی ها بلام دواتر ایتر پری سندو لتلویزیون دا بکار هاد و هر وحا لانفوگرافیک و دو لزجانی امروش منده بشعی که زوری میدیا و تلویزیون و دیجیتال میدیا و بشعی که زوری سوشال میدیا هر همی بیکاتو لماشون گرافیک سواتا گرافیک سی جولاو او رکلامانه که دهن بینی او انفوگرافیکانه که دهن بینی بشعی که زوری دستانه و باب یعنی چوارتیوی ماشون گرافیک سا بلام هر وقت بحثم کرد که سال بازی که بلو کسانی که سال 1953 و 54 و ایتر سروتر شورشه که باشیان کرد لبمزاله داره باشی لطایتل سکوینسی فیلم مکان و زنزیره کنده بلام موشن گرافیکس تنها لطایتل سکوینس دانیه لزورش تیتر ده هیا باشا لزیهانی او رو ده موشن گرافیکس لبراندینگی تلویزیون کن لرکلام کن لانفوگرافیکی رون کردنوی هەواڵەکان هەواڵە وەرزشیەکان لە کاتی یاریەکاندا کاتێک یاریەک دووبارە دەکرێتەوە ئۆفسایدا کۆرنەرە بە شێوازی گرافیکی دەبیندرێتن هەندێک کێما و شتیوە لەسەر شاشە بە هەمان شێوە ئەوانە دەچنە ناو قالبی موشن گرافیکسەوە ئەو ڕۆ موشن گرافیکس لە زۆربەی هەر زۆری بوارەکانی میدیادا دەبیندرێت و کاری پێدەکرێت و یەکە کە لە بەشە هەرە گرنگەکانی کۆمپانیا هونەریەکان و دەستگا میدیاییەکان و دەستگا هەواڵگریەکان که بەکاری دێنن بۆ بڵاوکردنەوەی هەواڵ و زانیاری و ئەو ئیشانەی کادانە بیگەڕن لە ڕێگەی موشن گرافیکسەوە بە شێوازێکی جوان ئیشی لێ دەکەن و بڵاوی دەکەنەوە هاتە موشن گرافیکس ئەو ڕۆبۆتە بەشێکی گرنگی ڕاگەیاندن و میدیا و لە هونەریشدا لە ڕووی دروستبوونی و موشن گرافیکس دەکرێت بیکەینە دوو بەشەوە بەشێکی کە هونەریە هاتە ئەو کەسێک کە موشن گرافیکس دەکات دەکرێت کارێکی هونەری بکات و حتی کارکی آلوزه، کارکی ابسترکته که تنها برهمی زاده هنرمندکیه که کارکه تنها لعنه خوی تیب که اند دورو برکه یعنی سن کسی که نخبه لی تیب گیدن که کارکی هنری تیکلو آلوزه وکو ایشا باشا لعنه زور خلقی کتی نگه تنها ایشه که هنریه که کسی که ویستویه تی بو اوش تکوالا نخیده بلای بکاتو بو دومیان پروپاگندا پروپاگندا واتا سی واتا رکلامی واتا گاندنی شتێک بە خەڵک با وازعی برون کردنەوەیە دەکرێت بڵێم بەشی زۆری موشن گرافیکسی ئەمڕۆ بە رکلام و بە تەلەڤیزیۆن و بە سۆشال میدیا و دیجیتال میدیا هەر هەموو پێکهاتووە لەو بەشە واتا بەشێکە گاندنی پەیامێکە گاندنی مەسیجێکە مەسیجێکی رون و ئاشکرایە
بۆ بینەر. جیاوازی نێوان موشن گرافیکس و گرافیکس دیزاین چیە؟ دەکرێت بڵین گرافیکس دیزاین زیاتر استاتیکە، واتە قالبدارە، واتە ئەو هونەرمەندەی کە گرافیکس دیزاین دەکا سنووردارە لە کارکردندا. واتە تۆ بۆ نمونە دیزاینەرێک چۆن بینم پێچاماوەکو شێوەکارێکە کە تابلۆیەکی وەرەقەیەکی سپی کانڤاسێکی سپی لە پێشە، یعنی شتێکی لەسەر بچێشێت و دروستی بکا و پێشکەشی بکا. بەڵام موشن گرافیکس کارکردنە لەگەڵ کات و لەگەڵ بۆشاییدا. واتە چۆن؟ بۆ نمونە کەسێکە دێ کارێکی لێداوا دەکات، دەڵێ سی چرکەیە، کارێکی مۆگرافی سی چرکەییم لە تۆ دەوێتە. ئەو کارە پێویستە لە ناو دەوروبەرێکی گرافیکیدا دروستی بکەیت. تۆ پێویستە لەسەرت کەوە ئەو گرافیکێک کە هەتا بیجوڵێنی لەگەڵ کاتەکەدا لە ناو بۆشاییەکدا بجوڵێ ئەو گرافیکە. لە شوێنێک کۆ بچێ بۆ شوێنێکی تر، تایپۆگرافیەکە، تێکستێکە لە شوێنێک کۆ دەگۆڕە بۆ شوێنێکی تر، کات دەخایەنێت. پێویستە سرکە تێپەڕێت لە کاتی سەیرکردنی ئەو ئیشەدا، لە کاتی کۆتایی پێنانی ئەو ئیشەدا. ئەوە چییە؟ ئەو موشن گرافیکە. بەڵام گرافیک دیزاین تەنها بەرهەمێکە کە ئیبینی لە چاوتروکانێک کە توانی سەیری. بەڵام موشن گرافیکس کارکردنە لەگەڵ کات و لەگەڵ بۆشاییدا، سپەیسدا. و هەموو فیلدەکانی موشن گرافیکس، ئەدڤێرتایسمێنت بێ، براندینگ بێ، تەلەڤیزۆن بێ، سۆشال میدیا بێ، لە هەر بوارێکدا بێ، ئینفۆگرافیک بێ، هەر هەموویان لەگەڵ کات و لەگەڵ سپەیسدا کار دەکەن. ئەو شتێکی کەم سەر باسم کرد، موشن گرافیکس زۆر جار پێدەگوترێ تایم بەیسد میدیا، واتە میدیای لە کات دروست کراو، واتە میدیای کە کات تێدەپەڕێت تێدا. دەکرێت بڵێن کورتە فیلمێکی بچکۆلانەی 2D ئەنیمەیشن بێ، یاخۆ شتێک بێ، دەکرێت بچێتە ناو قالبی موشن گرافیکسەوە. باسیەوەمان کرد کە موشن گرافیکس دەچیاتووە و مانای چیە. بەڵام پێش ئەوەی ئێمە باسی وە بکەین کەوە سۆفتوێر بزانین، چەند شتێکەوە دەبێت ئاماژەی پێ بدەم. بەردەوام ئەو پرسیارم لێ دەکرێتەوە، چۆن دەتوانم بم بە موشن دیزاینەر، چۆن دەتوانم لە موشن گرافیکدا زیرەک بم، ئافتەر ئیفێکتدا چی بکەم، بە چ شێوازێک سیمافۆری ڕێندە بکەم. بەردەوام ئەو پرسیارانە دووبارەتر دەبێتەوە. ئەوەی لێدا من دەمەوێت بیڵێم ئەوەیە کە پێش ئەوەی پە فێری ئەوە بیکە چۆن سۆفتوێرەکە بەکاربێنی، هاردوێرەکان بەکاربێنی، شارەزابی دیاندا، دەبێت تۆ ناخی خۆت، دەبێت تۆ ببیت بە کەسێکی هونەرمەند، ببیت بە کەسێک کە هەست بە شتەکان بکەی، هەست بە ڕەنگەکان بکەی. لەبەری موشن گرافیکس شتێکە واتە جووڵە، واتە حەرەکە، واتە شتێک کە تۆ ژیانی پێدەدەی. واتە تۆ ئەو ئەنیمەیشنانێکەوە دێ، ئەو تێکستانێکەوە تایپۆگرافی بۆ دەکرێت لەناو پرۆگرامەکانی فۆتۆشۆپ و ئیلسترەیتەردا، تۆ دەبێت ژیانیان پێ بدەی، بەرگێکی جیاوازیان پێ بدەی، جووڵەیان پێ بدەی. تۆ دەبێت لە ناخی خۆتەوە شتێک دروست بکەی، وەکو هونەرمەندێک بیر بکەیتەوە. چۆن جووڵەی پێ بدەی، چۆن ڕەنگ بەکاربێنی، چۆن وەکو هونەرمەندێک بی، هونەرمەندانە تەسەڕف بکەی. زۆر کەس هەیە ئەتوانن مەسەڵەن بۆ نمونە شارەزایەکی زۆر زۆر باشیان هەیە لە ئافتەر ئیفێکتدا، لە سینما فۆرددا، لە ڕووی تەکنیکیەوە شتی زۆر زۆر باش زان، بەڵام نازان ڕەنگەکان بەکار بهێنن. و فانتازیاکی کراویان نییە بۆ ئەوەی ئایدیای تازە، شتی تازە. ئەوەی کە باسم کە ساڵ بێس لەگەڵ موشن دیزاینەرێکی یانی زیرەک، بەڵام ناکرێتیڤ، واتە کرێتیڤ نییە، جیا دەکات ئەوەیە کە ساڵ بێس بناغەیەکی باشی لە ئارتەکە هەیە. لەوانێ ئەو کاتە سۆفتوێر هەر نەبوو، ئافتەر ئیفێکت هەر نەبوو، سینما فۆردیان نەبوو، بە توولی ئاسایی، بە توولی بەردەستی، واتە بەشتی زۆر زۆر بەیسیک، بە قەڵەم و قاغەز، بە ڕەنگ، بەو شتانە موشن گرافیکە نوستەکەن. بەڵام لەبەرەوەی کەوە کەسی ئارتست و کەسی زیرەک بوون لە بوارەدا توانییان جێگای دەستی خۆیان بکەن و تاوەکو ئێستاش باز بکرێت. بۆیە گرنگ نییە تۆ چ سۆفتوێرێک بەکاردێنی، گرنگ نییە ئەوەی کەوە تۆ چ شتێک بەکارێنی. تۆ یەکەم جار دەبێت ببیت بە موشن دیزاینەرێک لە ناخەوە، لە ڕۆحەواتە تۆ کەسێک بی، ئارتست بی، هونەرمەند بی، هەست بە ڕەنگ بکەی، هەست بە ئەنیمەیشن بکەی، هەست بە جووڵە بکەی، بەردەوام بیرۆکەی داهێنەران تەپێ بگەڕێ بە دوای شتی جواندا، بگەڕێ بە دوای ئەو شتانی کە لە دەوروبەردا دەبینی، لە مۆبایلەکەتدا، لە ڕۆژانەدا، لەو شتانی کە دەیانبینی لە سەفرەیەکە، لە چوونە دەرەوەکە، بە ئارتستانە بە چاوێکی ترەوە سەیری دەوروبەرەکەت بکەی، کە شتێک دەبینی بەردەوام بە چاوێکی ترەوە سەیری بکەی، بە چاوێکی هونەرمەندانەوە سەیری بکەی، نەک وەکو چاوێکی خەڵکی ئاسایی. دڵنیا بە تۆ بڵێ وەڵاهی ئێرە نا، کوردستانە، یاخود عێراقیان ئێرێنە، بەردەوام لە هەموو شوێنێکدا شتی جوانەیە. بەڵام تۆ پێویستە ئەو چاوە ببینیوەکە خۆت ئەو شتە جوانانە پێوە ببینی. یعنی دەبێت تۆ کەسێک بیت، ناخی خۆت، مێشکی خۆت، ئەو شتێکەوە پێتە پەروەردەی بکەی وەکو موشن دیزاینەرێک، بۆ بەردەوام پێ بدەی. نابێت بڵێ تەواو من
ایتر فیر بوم تا من ایتر پروما تا ایتر من همشتک ازم نخیر شتیوانی هیچ تک هیچ آرتستک پرفکت نیه او آرتستانه او هنرمندانه که از جاون پیشوتیج هیچیان بشه از اکی وان یعنی خوان پی پرفکت نبود دواتر خلق اشتکانی به پرفکت زانی وان بوی پیش اوی بزانی که قلمکه بکار بینی پیش اوی بزانی که رنگکان بکار بینی پیش اوی که بزانی او چکوشی دوشینی هم کسی گوایا گرنگ نیه او چکوشی پیتا یا خود او فلسایی پیتا یا خود او برنامه یکی دی زانی گرنگ اوی که تو ده توی چی بگینی تو ده توی چی شوازک بگینی تو ده توی چی ستایل یک چکار یک بی چی هنر یک بی چی آرت یک بی او گرنگ ترین شتکاوا دبی ایشی لسرف کن یست بس یو بکنیم با بزنیم چون مثلا با نمونه بشه و کارک وینه که کشه کسی که وسطای بونمونا سعر تا کردن و یا تا کش بکاره هینه سپانه بکاره نیتر او کلو پرانه که لبندست نیتر طولن و تا او کلو پرانه که هیتی دبی شهر زایش باشی رو کلو پرانه ده بی به همان شو موشن دیزاینر و موشن گرافیکسیش طولیان هیا دو لسرکی ترین او طولانه که و موشن گرافیکس و موشن دیزاینر کن بکاری ده هینن افتر افکت و سینما فوردیه دو لسرکی ترین او سوفتویرانن او برنامانن که همو موشن دیزاینر یک دوه شهرزایی لین هبه اولا گرینگ ترین اکانن یکی من افتر افکت پروگرامی که لین کمپانی ادوب و لسال 1993 درست کرا سر تا با سیستمی ماکینتوش بو حتا سیستمی اپل بو اوکاتا و بشیازی تودو کاری لگل دکره حتا چند کماندی کی سرطایی وکو درست کرنی انیمیشنی کی تودی به تکستک بجوله گورو بچوک ببیتن بی سورینی چند کماندی کی لگل چند فلتری کی سرطایی هبو بلان با تیپارینی کات کمپانی ادوب پری بو برنامه دا تاوکو استا بردام و ویرشنی لدرستا که یک لحسر که تو ترین پروگرامه کنی بواری میدیا و گرافیک دیزاین و موشن دیزاین و دتوانم بلم لفجوال افکت تیجا زور زور بکار دیتن یک که لسر که ترین صوفتویر کن لسال دوزاره و پریچی زور باش پیدا که توانی مثلا با سیستمی 3D با زیاد کتن که گرافیکی 2D لناو سیستم یکی لناو سپیس یکی 3D دا توانی ایش لسر که یک که بلا ده هنانه هر گورکانی کمپانی ادوب که تاو کسا شانازی پیدا کتن و هر و هایی که لو صوفتویرانی که خوی داینا کمپانی ادوب و حتی نیکریوه یکی که لباشترین کن که همون موشن دیزاینر که ابی بیزنه درباره افتر افکت بسی و نکم لروی ویژوال افکت لبو کمپوستینگ سافتویری زور زیاد دیاوستر هی و خو نیو چند سافتویر اکن کمپلیکس نزیاد با سینما بکردن و خو ویژوال افکت و کمپوستینگ بکردن بلان با موشن دیزاین تنها افتر افکت طولا که توانی ویتی زور زور بباشی خوی لگل دیزاینران و موشن دیزاینران بگون زینیتن و بتوان کاری لگل کن و تا او کساش سرکو که تریزین سافتویر برای خوم و منیش بردوام روزانه لانه 5 ساعت 6 ساعت بلانی که مو کار لسر او پروگرام بکم و بکاری بینم و زوریش یک کل باشتری نکن همون موشن دیزاینر اک دوی بیزنه دومیان ماکسون سینما فوردی پروگرامی دوم من ماکسون سینما فوردیه که لعنت دو برای ول آلمانی لسال 1992 درس کردن یکی که لو سافتویرانی که زور لمزالی 3D و انیمیشنی 3D و آذوره بابتانه بکار دادن لعنت کریستیان لوچ و فیلیپ لوچ لسال 1992 درس کردن که او کاتش اج به همان شیوه که افتر افکت پروگرامی که بیسیک بود سر تاب بود سیستمی رندرینگ بود سیستمی ماتریال بود زور پیشکوتونه بود بلان با تیپارینی کاد اویش پیشکوتونه که زوری برچاو خو بخوی بینی و تا او که استایک که لسر کوترین پروگرام کانی بواری موشن دیزاین باشه و تا به همان شیوه لگر افتر افکت دا ماکسون سینما 4D و ادوبی افتر افکت دو لو سافتویرانن که دتوانم بلم همو موشن دیزاینر گده به بیزانت و به لسر کی ترینه کانن و تا گرتو هیز نزانی اگه بتو بیتم موشن دیزاین او دو برنامه ده به هر شهر زایی چی باشتیان هبی بتاویتی افتر افکت به درجه یک و به همان شیوا سینما فوردیش اگر بتوی لمزال 3D انیمیشن دا کار بکی تو موشن دیزاین 3D بکی تو ل رندرینگ او شتانه دا کار بکی سینما فوردی یک کله باشترین کان و به همان ل ورژنانی دوایدا کمپانی ادوب لگل کمپانی ماکسون سم پلاگین شی تابت اندروس کرد که بس سین بنای پلاگین سینما رک بل پلاگین ان کا لنیان سینما 4D و افتر افکت زاد دروس کرا کا کنکشن لنیان ادو برنامه دا دروس زکت یکی بو لوشتانی که او دو پروگرام زیادر پیکو بستا که والا موشن دیزاینر هم که ببردوامی او
دو سوفتویره بکار بین و کارکنه با آسان تر بکه اوی زور زور خالی ها باش لنیوان او دو پروگرامه ده اوی که هر دو چند لفیربون ده آسانن و هروه لروی تکنیک ده آسانن و کارکن بخیرهی اتوانی انزایم بده اوی که پیویست ده همون موشن دیزاینر بیزاند که او دو سوفتویره هم او موشن گرافیکس بو باسم کرد با یو ای که سود تن لبینی بیتن لفیدیو که این ده هاتو تشتی زور زور زیادر بازده ویدیو ده هاتو تاکر یو ویدیوی ده بیتن هر باسی موشن گرافیکس دکم بلان با پراکتیکی سه کار درست دکم کاری چیم با ریکوردی بودکم مواتا با ویدیوی ریکوردی بودکم دوائی دهن مونا پروگرامی افتر افکت و سینما فوردی ایشی 3D لگلتی کنکم کاری دوم کاری دو بکل نو فوتوشوپ ده خلو نو الستریتر ده ایشی بودکم واتا لعنی تایپوگرافیک و یا خود دیزاین اکی 2D بیتن درستی دکن دوائی دهن نو افتر افکت انیمیشنی دکن او با کسانی که سرطاین لعنی زور سودی هبیتن کاری سیمی بریدی ده بله کاری که فول موشن واتا هم سینما فوردی بکردنم هم افتر افکتش بکردنم بلا من طاوی خاله کان رود ناکم او ویدیو یعنی او ویدیو کا دیکم او سبابتم بورن کرنو بر تصاورونی ای و کا کارکان لیک زیاب کنو کارکی لایف اکشن واتا کا توش تک ریکورد کی دهینه نو افتر افکت ایش دسته دکی انا پیاندا گوت رزات کاری لایف اکشن و کاری کا تاو فول انیمیشن کی 2D هبتن انیمیشن کی 2D جوان و سمود هبتن کا اوانی تازه کاری لانی استفاده لکنه اوانی کا تازه دز بکار دکن سرتای ویدیو کا و کاری سیمون کاری که فول انیمیشن دبیت نواتا هر همی به سینما فوردی افتر افکت درست دکم او او ویدیو بود درباره موشن گرافیکس لده هاتو دا بپی کات بپی درفت بپی او ای که بتوانم ویدیو تام بود درست دکم و بلاوی دکم و ایوش سبسکرایب میکن و هر وحا لسر موشن گرافیکس چی زیادر بلاو دکم لی انستگرام اکم و هر وحا لس فیسبوک کم فالو میکنن و لیوندر سری کار کنم کن شتی زیادتر بلاده کم و بابتی زیادتر بلاده کم هلستن موشن گرافیکس با هیوه اکا سودی لیو ببینن با هیوه او ویدیو سودی ها ببوتن که تکی خوش با ایو با هیوه اکا ایشی زوان کن و هر وحا کاری زوانش بکن و هر وحا شتی باشیش تیب کن و که تکی شد.